بینەران بیسەرانی خۆشەویست سڵاوی خواتان لێبێت و جارێک تریش لە بەرنامەکەتان بە یەک دەگەینەوە هیوادارین ئەڵقەی ئەم جارە جێگەی ڕەزامەندی هەموو لایەک بێت خۆشەویستان کێشەی ئەم جارەمان لەوانەیە لە لای هەندێکتان سەیر بێ بەڵام ئەوە ڕاستی و واقعە لە کۆمەڵگاکەمان ڕوویاوە. کێشەی ئەم جارە تایبەتە بە پیاوێک گیانی ڕق و تۆڵەسەندنەوە لە ناخیدایە، تا ئێستاش پەیوەندی خۆی و خەسووەکەی لەبیر نەچۆتەوە، گەشتووەتە ئەو ڕادەی ئێستا دوو مەرجی بۆ هاوسەرەکەی داناوە کە پاش کەمێکی تر دێن دانیشن لەگەڵمان لەسەر ئەم کورسیە بەڵام ڕوویان لە ئێوە نییە پشتیان لە ئێوەیە باسی کێشەکەیان ئەکەن ژنەکە ئەڵێ پیاوەکەم دوو مەرجی بۆ داناوم یا ئەوەیە تەڵاقم بات و لێک جیابینەوە و خۆم و مناڵەکانم سەرگەردان بین یا ئەبێ ئەو خانووی کە دایکە پیرەکەمی تایە بیفرۆشێ منیش بەشی خۆم وەرگرم، خوشک و براکانم بەشی خۆی وەرگرێ بۆ ئەوەی دایکم کەوێتە سەر جادە و بێلانە بمێنێتەوە. کە پێی ئەڵێین بۆ، ئەڵێ کاتی خۆی گوایە دایکم لەگەڵ هاوسەرەکەما خراپ بووە، هاوسەرەکەم ڕقی دنیای لە دایکمە، ئەڵێ ئەم خەسووە کاتی خۆی عەزابی دنیای کردووە بە دڵی منە، کاتی خۆی لە ژوورێکی ئەوا نابووین دەری کردووین، چووینەتە کرێچی کە نەمانتوانیوە کرێکەش بەین، ئەو ژوورەی ئێمەشی تیابووین هیچ پێویستیان پێی نەبووە، کردوویانە بە مەخزەن، ئەڵێ ئێستا من ئەم ئاگری ڕق و کینە ئیللا بەوە دائەمرکێتەوە، ئەبێ ئەمیش وەکو ئێمە بچێتە سەر جادە، چۆن تاڵاوی کرد بە قوڕگی ئێمەیا ئەبێ هەمان شت بکرێتەوە، بێگومان ئەمەیە گیانی تۆڵەسەندنەوە بەڕێزان. کە ئێمە ئەڵێین مەفروزە مناڵەکانمان هەر لە مناڵیەوە فێری لێبوردەیی بکەن. نازانم ئەم پیاوە چ قازانجێک ئەکات لەم تەمەنەیا ئەم پیرێژنە کە دایکی خێزانەکەیتی وەکو دایکی خۆی وایە تۆ بیخەیتە سەر جادە بۆ ئەوەی بێکەس ببێ بۆ ئەوەی کەس لە خۆی نەگرێ یعنی شعور یاخود گیانێکی زۆر نامرۆڤانەیە ئێمە هەوڵێین لەگەڵیا موناقەشە و گفتوگۆ بکەین، وەکو هاوسەرەکەشی ئەڵێ کەسێکی ئیماندارە، ئەو کاتە ئەیبەستینەوە بە ئیمانەکە و ئایا خوای گەورە قبوڵەکا تۆ خەسوی خۆو وا لێ بکەی؟ ئایا خوای گەورە قبوڵەکا تۆ مرۆڤێ لەو تەمەنەیا تۆڵەی لێ بسەنیتەوە؟ پاش کەمێکی تر دێینە خزمەتتان بۆ ئەوەی باسی ئەو کێشەیە بکەین و ئەو دوو بەڕێزەش چی لە ناو دڵ و دەروونیانا هەیە دەریبڕن و ئەوەی ئێمەش پێمان بکرێ لەگەڵ میوانە ئازیزەکانا ڕێگە چارەیەکیان بۆ دابنێین. هەموو ڕۆژانی یەکشەمە کاتژمێر هەشت چاوەڕوان بن. خۆشەویستان دووبارە سڵاو لەیلا خان بەخێر بێی. سپاس کاک دکتۆر گیان. کاک عەبدوڕەحمان جەنابیشت بەخێر بێی. زۆر سپاس دکتۆر گیان. خێر بن سەر چاوم. لەیلا خان بە لە جەنابتەوە دەست پێ بکەین. کێشەکەتان چییە؟ دەستخۆشی بەرنامەکەو لێکەم کاک دکتۆر سپاس بۆم دەرفەتە کاک دکتۆر ئەم پیاوەی من دوو ڕێگای بۆ داناوم دەبێت یەکیان هەڵبژێرم بڕیارەکەش زۆر قورسە من نە ئەتوانم دەست لە دایکم هەڵگرم ناتوانم دەست لە مناڵەکانم هەڵگرم ئەم ئەڵێیان ئەبێ دایکی ئەو خانوو بفرۆشێت یان من لێ جیابمەوانێ ئەخر توخوا پیاوە بینیوە بڕیار شتی وا بۆ هاوسەرەکەی دابنێ باشە یانی ئەم خانوو وەرەسەیە وەنیە؟ بەڵێ. باشە یانی ئێوە ئەوەنگە موحتاجن پێویستان بەو بڕە پارە کەمە هەیە تەبەن تۆ براو هەیە وەکو باستان کە پێشتر قسەمان لەگەڵ کرد خوشک و براو هەیە یانی ئەوەنگە پێویستان بەو پارەیە هەیە تا لەو وەرەسەیە بەرتان کەوێ؟ نا سوپاس بۆ خوا ئێمە پێویستمان بەو پارەیە نییە بگرە زۆر زیاتریشمان هەیە لە هیچمان کەم نییە بەس ئەم هەر سوورە لەسەر ئەوەی ئەبێ دایکم ئەو خانوو بفرۆشێ ئەم هیچ پێویستی بەو پارەیە نیە بەس ئەیوێ تۆڵە لە دایکم بکاتەوانێ. تۆڵە؟ بەڵێ. کاک عەبدولڕەحمان با بینە لای بەڕێزێ. دکتۆر خوا گیان. پێش ئەوەی دەست پێ بکەین حەز دەکەم پرسیار لە جەنابت بکەم. هەر ناوەکە و ڕەحمەت لە دایک و باوک و کەم ناوەیان ناوی هەر لە ناوەکەتەوە مەفروزە عیبرەت وەرگری عەبدڕەحمان یعنی تۆ عەبدی خوای گەورەی کە چەنگ بە بەزەیی و بە بەخشندەیە یانی بۆ ئەم ڕەفتارە عەکسی ناوەکەتە؟ بۆ بەدوای تۆڵە سەندنەوەیا ئەگەڕێی؟ کێ لە تۆڵە سەندنەوە سوودی وەرگرتووە؟ دوای بۆ تۆڵەی لێ ئەکەیتەوە؟ کاک دکتۆر گیان من یەک پرسیارەکەم باشە ئەم کچی ماڵەکە نییە؟ بەڵێ. ئەی مافی خۆی نییە ئەو پارەی وەرگرێ خۆ شەرت نییە هەر موحتاج بی ئیلا ئەو پارەیە وەرگری. یعنی چۆ ئەمیش مافی خۆیەتی لەو بڕە پارەی وەرەسەکە وەربگرێ دوایەوە و براکانی چۆن بۆ خۆیان ئەژین لە ماڵ و مناڵی خۆیانە بە ئەمیش بە هەمان شێوە بژی حەقی چییە؟ ئەڵێ تۆ مافی خۆتە ئەو بڕە پارە وەرگری یانی زەرەری کەسی تیا ئەگەر ئەو بڕە پارە وەرگری. کاک دکتۆر گیان ڕاستە مافی خۆمە بەڵام لەلایەکەوە من پێویستم بەو پارەیە نیە لەلایەکی تریشەوانێ باشە ئێمە ئەو خانوو بفرۆشین دایکم بچێ بۆ کوێ؟ ئێ ئێوە کەی کێشەی توێ تۆ دوو برات هەیە با بچێتە لای ئەوان ئەوان بەخێوی کەن. پیاوەکە تۆ خۆت باش ئەزانی دایکم لەگەڵ هیچ کام لەو براژنانەما ناگونجێت ئەبێ براکانم دایم خەریکی ناوبژی بن. ئێ ئەوەتا تۆ خۆ بەدەمی خۆت ئەڵێی دایکت لەگەڵ یەک کەسا ناگونجێ ئەگەر دایکت دایک بوایە ئاوای بەسەرە خۆی ناهێنا نە کەس لەگەڵی تەحەمول ئەکا نە کەس ئیدارە ئەکا لەگەڵی یانی زووخاوی دنیای کردووە بە دڵی ئەو خەڵکەیە یانی ئەگەر خەمی دنیا و قیامەت و ڕۆژی دوایی هەبوایە ئا ئاوا نابوو بە گورگ و پەلاماری ئەو خەڵکە بات یانی بەڕاستی دکتۆر گیان هەزار کێشە و مشکیلەی بۆ دروست کردوین یانی نازانم بیرە چۆوانێت چی بە ئێمە نەکرد کەمی بە ئێمە کرد چەند جار خەریک بە تەڵەقانە بە لە بیرم نەچۆتەوە. من ئەزانم بەڵام ئەو دایکمە خۆ من ناتوانم دەستی لێ هەڵگرم. هەر حاشاشی لێ ناکرێ. ئێستا ئەو پەکی کەوتووە، کەفتەکارە، ئەوەی کە ئەو شتانەی پێ کردووە شەیتانە. کاک دکتۆر گیان با من شتێک عەرزی جەنابت بکەم یانی سەر ڕای ئەوەی کە خێزانم کچی ماڵەکەی و منی زاوایانم سەر ڕاوی کە لەو ژوورە کرێیان لێ وەرەگرتین یانی بەوەشەوە نەوەستا ئەم خەسووم بوو بە شەیتان و چۆ بن کڵێشەی خەزوورم و ژنم براکانمەوانێ یانی تاکو ناچاری کردن لەو ژوورە دەرمان کەن ئێمە چوار ساڵی ڕەبەق یان پێویستان بۆ ژوورەش نەبوو کاک دکتۆر دوای دوای ئێمە کە ڕۆشین ژوورەکان کرد بە مەخزەن یانی چوار ساڵی ڕەبەق ئێمە لەم گەڕەک بۆ ئەو گەڕەک لەم کۆڵان بۆ ئەو کۆڵان لەم ماڵ بۆ ئەو ماڵ یانی هەر هەفتەی لە کۆڵانێکا بووین لەبەری وەزعمان ئەوەنە باش نەبوو ئەو کاتە نەمانەتوانی ینی پارەی کرێکان بە باشی بین یعنی بەمەشەوە نە ئەوەستا هەزار کێشە و مشکلی بۆ دروستەکردین هەر بیانوی پێ ئەگرتین مشکلی بۆ دروستەکردن ینی باوکیشی بە خەفەت و مەراقی دایکیەوە مرد خەسومەوە مرد یعنی کاک دکتۆر تا گەیشتە ئەو حەدەی یعنی خەسوم نەیەشت دایک و باوکم سەردانمان بکەن نەیەشت مناڵەکانم ببینن یعنی وای لێ هاتبوو من ئەچووم بۆ ماڵ سەردانی ماڵی باوکم ئەکرد ئەیان و قەیناگە کوڕم ئەزانم وەزعەکەتان چۆنە دۆخەکە چۆنە قەیناگە تۆ وەرە بۆ سەردانمان یعنی زۆر ناخۆشە کاک دکتۆر بەڕاستی. دە بەسە کاک عەبدوڕەحمان ئەمە ئینسانێکە و ئاوا بیری کردووە تۆ خەسوو وا خراپ بۆ ئەم ڕەفتارەی کردووە یعنی ئەبێ تۆش هەر وەکو ئەو بی کەواتە فەرقی چیە لەگەڵ ئەوە بێ تۆڵەی لێ بکەیتەوە ئەو ئەمانەی لەبیر ناچێتەوە خوشکی من ئەڵێ ئاوای کاک لەگەڵ. دکتۆر تاکە هۆکار ئەم ئەیڵێتەوانەی ئەڵێ بێ من بیخەمە سەر جادە چی لە من کردووە ئێمەی دەربەدەر کردووە ئێمە کۆڵانە ئەو کۆڵانمان کردووە ئاخر ئەوە گوناحی من نیە ئەنجا ئێستا ئەو پەکیشی کەوتووە یانی بەو تەمەنەوە بۆ کوێ بچێ ئەنجا بۆچی ئێمە بە ئاگری کەسانی تر بسوتێین ئەم هەر یانی ئەوەش نابڵێم هەر خۆمان کێشەمان لەسەر بێ ئەچێ بە براژنەکان مەڵێت ئەوانیش دایم لەگەڵ براکانما کێشەیان هەیە بۆی دایکم ئەم خانوو بفرۆشێ. ئێ ئەوە کەی پەیوەندی بە منەوە هەیە یانی ئەوان خۆیان وەزعی مادیان باش نییە خۆیان خوا خۆیانە خانوەکە بفرۆشن و بچن سە مەتر عەرزە زەوی لە شوێنێکی دوور بۆ پارەیە پێ بکڕن و نەجاتیان بێ لە کرێچێتی یانی کاک دوور ئەم دایکەی لەگەڵ یەک کەسا ئیدارە ناکا لەگەڵ هەموویان کێشەی هەیە. بەسە کاک عەبدولڕەحمان یعنی با تۆ جەناب من پرسیارم کرد و خێزانەکەش وتی یعنی تۆ کەسێکی متدەین و خوا ناسیت و ئیمانداری تو ئەهلی مزگەوتی تو بە حسابی خۆت بەڵام بە کردار پێچەوانەی ئەوان ناکە عاجز مەبە ئەزانی بۆچی جەناب ئەگەر شارەزابی لە دینا ئیمانە هەبێ خوای گەورە ئەفەرمێ ئەڵێ هیچ کەسێک کۆڵی گوناحی کەسانی تر هەڵناگرێ یعنی ئەگەر من تاوانبار بم گوناحێکم کردبێ خوا محاسبەی خۆمەکە ببورە مناڵەکەم و خێزانەکەم گوناحی چییە ئەگەر دایکی ئەم گوناحبارە ئەگەر دایکی ئەم عەزابی تۆی یاوە یخۆ عەزابی ئەمی شیاوە تۆشە لەگەڵیان نەبی کرێ چی بووی ئێمیشە خەفەتی نەخواردووە باشە ئێستا تۆش مەرجێکی بۆ ئەم داناوە یا ئەبێ ئەو خانووە بفرۆشن کە وەرەسەیە بۆ ئەوەی دایکی کەوێتە سەر جادە یا ئەوەیە لێی جابیتەوە باشە ئەم لە تۆ جیا نابێتەوە ئەم خراپەی نییە لەگەڵتا تۆ خۆشت دەڵێی ئافرەتێکی باشە پێشتر لەگەڵتا دانیشتوین و گلەیی و لەم نییە ئەی باشە بۆ کۆڵی گوناحی خەسوو دەخەیتە ئەم ئەم چ گوناحێکی هەیە یعنی ئەمە دین واڵێ یعنی ئەمە گوناح نییە کە تۆ ئەیکەی ئایا ئەمە شتێکی ئینسان نییە بۆچی تۆڵەی خۆت بەهۆی ئەوەی کە خەسوو وای کردووە لە خێزانەکە تێکەیتەوە جا خۆ ئەو خەسوو کەوێتە سەرجادە بۆ ئەم مرتاحە بێ و کاتە بۆ کێشەکانتان چارەسەرە بێ کاک دکتۆر گیان من کابرایەکی متدینم لە خوا بەزیابێ لە فەرمانی خوا پێغەمبەر صلی اللە علیه وسلم دەرناچم ئەوە فەرمانی خوایە بە قوربان ئەڵێ کەس گوناه یعنی ئەم گوناحی چییە بەرپرسیار چییە کە دایکی غەڵەتی کردوم باجەکەی با ئێ خوا کەشتی وای وتووە. کاک دکتۆر گیان یانی خوای گەورە فەرمێ بە هەرچی ئازاریان هەیە بەو شێوەیە ئازاریان بەرەوانێ من حلێکی ئاسانم بۆ داناوە یانی نەبێشتومە سەرگەردان بێت و خەفەت خوات و لە سۆزی مناڵەکانیشمان بێبەش بێ یانی حلەکە ئاسانە بە خانوەکە بفرۆشن و تەواو ئێمە چەند ساڵێکی زۆر دەردی کرێچێتیمان چێشت تاڵاوی دەربەدەری یانی باویش قەیچەکە ماوەی بیچێژ بزاو زانین چەند ئازارەکەی ناخۆشە ئەو هەموو زووخاوی کردو بە دڵی ئێمە و ئەو هەموو خەڵکە باویش خۆی کەمێک باجی تاوانەکانی خۆی بات و کەمێک خەفەت خوات. بەسە با کاک عەبدوڕەحمان واز لەوە بێنە با ئێمە عەکسی کەینەوە توخوا ئەگەر دایکی تۆ ئەو بەزمەی بە خێزانەکە بکردایە تۆ ئێستا بەس ڕاستگۆ بە لەگەڵما تەبریر و پاساو مەهێنەرەوە بۆ ڕەفتارەکەی خۆت ئایا قبوڵ دەکرد تۆ خانوویەکتان هەیە وەرەسە بێ خانووەکە بفرۆشن ئەم ناچارە بکا بڵێ یابێ لێم جیابیتەوە یابی و خانوو فرۆشن بۆی دایکی بکەوێتە سەر جادە توخوا ڕازیە بووی؟ ئەخر کاک دکتۆر گیان فەرقی هەیە لەبەرەی ئەمان چەنەها کەسی دەوڵەمەن یانی خزمی دەوڵەمەنیان هەیە یانی دایکی دەربەدەر نابێ ئەگەر وەکو دایکی من نیە حاڵتەکەی ئەم ئەم ئەگەر دایکیشی لەو خانوو بڕابت و بیفرۆشین ئەتوان براکانی و خزمەکانی هاوکاری بکەن و ئەتر بۆ دەربەدەرە بێت و بکەوێتە سەر جادە. ئێ باشە تۆ ئەڵێی ئەمە دایکی ئەمە ئەم واز لە دایکی بێنێ پارەکە وەرگرێ بکەوێتە سەر جادە تەسەورەکەی خاڵ و مام و ئامۆزا و پورزا ئەوە خۆشە وتت براکانی کرێچین براژنەکانیشیان وەکو براژنەکانی ئەم وەکو تۆ مسڕن کە بفرۆشرێ ئەوانیش بابکیان نییە ئەوی شەر خەسویانە ئەو لە تەڕەفێکی ترەوانە یانی مەعقولە ئامۆزا و پورزا پارە بەن یا ئەم ژنە لە خۆ بگرن لە کاتێکا بووکەکەی لە خۆی ناگرێ لە کاتێکا کچەکەی بەشداری کردووە بە دەربەدەرکردنی ئێ ئەمە چ حەقێکە من تێناگەم ئەمە ئەمە چ ئەم دایکی ئەم ئەگەر ئینسان ڕاستگۆ بێ دایکی ئەمە و خەسووی تۆ وەکو دایکی تۆ وایە ئێ خوای گەورە فەرمی ئەڵێ تەنانەت لەو پەڕی ناڕەحەتیە نەڵێی ئۆف یانی ئەگەر ئینسان شیری پاک بێ مەفروزە دایکی ئەوە دایکی تۆش بێ بەو چاوە سەیری بکەی بە دوای تۆڵەسەندنەوەیان نەگەڕێی خوای گەورە پێمان ئەڵێ من بۆیە زیاتر باسی هەواکەم تۆ هەر باسی دینەکەیت و ئەچیتە ئەهلی مزگەوت و مامۆسای ئاینی قسە و بۆکات و بە نەزەریشتی باشە زانی بەڵام بە پراکتیک بە عملیەوە تەطبیق ناکەی ئێ باشە خوا قبوڵەکە تۆ ئەمە بخەیتە سەر جادە خوا قبوڵەکا ئەم ڕق و کینە و بەو بڕێژی ئەمیش تاوانبار کەیت و بە تەڵاقانی بەی لە کاتێکا ئەم هیچ گوناحێکی نییە ئەی خوای گەورە قبوڵەکات کە ئێم پێمان ئەڵێ ئێوە لە زەوی ڕەحم بە یەک بکەن من لە عاسمان ڕەحمتان پێ ئەکەم کامە ڕەحمەکەی تۆیە بەڕێزەکەم هەرجا کە تۆ بەدوای تۆڵەسەندنەوەیە ئەگەر ئەو گورگێ بێن تۆ لە شوێنێکی تر کە لەگەڵ جەنابتا دانیشتێ وتە ئەمە گورگێکە و لە پێستی ئینسانە لە پێستی مەڕە ئەی باش ئەگەر تۆ وا بکەی یعنی تۆ زەوی بە گورگێک و لە پێستی یعنی کەواتە فەرقی چییە یعنی گەورەی ئینسانەوەی لێبوردە بێ ئەزان گەورەی ئینسانەوەی لێبوردە بێ وە چ کاتێکیش لێبوردە بێ کە من هیچ دەسەڵاتێکم نەبوو خەڵک زوڵمی لێ کردم چ ئازایەتێکی تیا لێبوردە بم بەعکسەوە ئازایەتی و گەورەیی مرۆڤ لەوەیە کە بە توانا بێ کە دەسەڵاتی هەبێ کە بتوانێت تۆڵەی خۆی لە کەسانی تر بکاتەوە بەڵام لە ڕێی خوا بیبەخشێت بۆ ناتوانین لە ڕێی خوا بیبەخشین ئەی باشە ئەم ئافرەتە ئەگەر ئێستا ئەم خانووە بفرۆشن و بە قسەی تۆ بکا بۆی تەڵاق نەدرێ مناڵەکانی باجە نەک هەر ئەم باجەکە یا تەڵاق بدرێ مناڵەکانیش باجەکەیەن ئێ ئەمان گوناحیان چییە ئەی باشە ئەگەر بکەوێتە سەر جادە تۆ تەسەورەکەی مورتاح بێ بۆ ئەوەی تەڵاق نەدرێت تۆ ڕازی بکە بەڵام دایکی لەسەر جادە بێ و خەڵک چی پێیاڵێ ئەی قسەی خەڵک ناڵێن ئافرەتێک پیرێژنێکی هەبوو لەو تەمەنەوە خستیانە سەر جادە ئەی مناڵەکانت تۆ بیر لەوە ناکەیتەوە سبەینێ مناڵەکانیشت تۆ گەورە بووی بخەنە سەر جادە بڵێ وای لە نەنکمان کردووە ئێمانە نەنکین کاکە گیان خەڵک قساکە خۆ زۆر جار خەڵک لە قسەی خەڵک سەدان کێشەی بۆ تووشە بێ ئەی تۆ بیر لەوانە ناکەیتەوانێ کاک دکتۆر گیان تاکە کێر تاکە شت کە من ئەمەوێت یعنی بڕاستی ئەم ئافرەتە نازانم شەیتانە شەیتان و لە پێستی مرۆڤە ینی کاک دکتۆر من ئەمەوێت هەمان هەمان ئاوازارانی کە ئێمە چەشتومانە مەسەلەی من تەنها ئەوە نییە کە بچم تۆڵی لەکەموانە دەر تەنها ئەمەوێت ئەوەنە هەست بە هەمان ئازاریە من بکات ئەو چوار ساڵە چەشتمان ئێمە لە کرێچێتی و دەربەدەریە کاکە گیانەوە چێتە تۆڵەسەندنەوە ئینتقام ئەمە یەک، دووەمیش تۆ گەنج بوون لەگەڵ ئەم خاتوونەیان کە ئەو حاڵەتەتان بەسەر هاتووە الحمدللە تەحەمولتان کردووە و بەڕێتان کردووە و گەیشتوونەتە ئەم قۆناغە لەخوا بەزیا بێ کێشان چاچەکەوە گەنج بووی تەحەمولی کردووە بەڵام ئەم فیلە ئێستا تەمەنی و ئەوەی نییە لەوانی جەڵتەیە لێی بە دوای هەتا مردن تۆش معەزەبە بی ئەڵێی بەهۆ منەوە وای لێ هاتووە تکایە تۆ ئەڵێی متەدەینم ئەی ئەگەر ئەمە دژی دین بوو چیەکەی یانی پەشیمان ئەبیتەوە؟ بێگومان ئەگەر دژی دین بێت چی ماوە من دینەکەم لە دەست نایەم بۆ مەسەلێکی ئەوە. یانی هێشتا قەناعەتت نییە کە ئەمە دژی دینە یانی خوا پێی خۆش نییە؟ باشە کێ سقە و پێی هەیەتی لەم مامۆستا ئاینیانە؟ حەز دەکەی ناوی دووسەیەکم بەرێ ئێمە پەیوەندی پێوەکەی ناوی کەسم پێ مەڵێ ئێستا لە بەرنامەکە مێڵە تۆ دووسێ کەس هەیە قەناعەتی پێ بۆ نیە ئەو مامۆسای کاچی لە مزگەوت کە قسە و بۆکە باشە پەیوەندی بەوانەوەکەین باشە من و تۆ چینە لای ئەڵێین مامۆستا گیان ئەم برا بەڕێزە کاتی خۆی ئەمی بەسەر هات و تۆ باست کرد باشە ئێستا ئەیەوێ خانوویەکەیە ئەم خانووە ئەم پیرێژنەی تایە ئەم ئافرەتە بە تەمەی تیا خانووەکە زۆر کەلاوەیە وایە کە وەکو باسیەکەن یعنی ئەوە نییە قەسرێ بێ بشفرۆشێ ینی بڕوان ناکەم چل پ وەرەقە زیاتری بەرکەوێ چونکەم ئافرەتە براکانی دوو ئەمیان بەرەکەوێ وا دەفتەرێکشی بەرکەو توخوا ویژدان قبوڵەکا بۆ دەفتەرێک بۆ سەد وەرەقە خەسوت کە دایکی ئەم ئافرەتەیە کە بەخێوی کردووە کە ئەمی گەورە کردووە یاویەتی بە تۆ ڕاستە خراپ بووە ئەمانەی کردووە ئیتر ئەمە عوزری خۆی هەیە هەر گوناحێکی کردبێ لەگەڵ خۆیان ئەیبات خوای گەورە محاسبەی خۆیەکە چونکە کەس ناچێتە قەبری کەسەوە کەس گوناحی کەس هەڵناگرێت ئەگەر ئەو مامۆستا ئاینی وتیان ئەم برادەرە لەسەر حەق نییە ئەم برادەرە ئەمانەی ئەیکات دژی فەرموودەکانی پێغەمبەرە دوودخوازێت دژی ئاەتەکانی قورآانی پیرۆزە دژی ئینسانیەتە ئەو کاتە تۆ پەشیمان نەبیتەوە لەو ڕەیەت واز لە خەسوەکە دێنی؟ بێگومان ئەگەر دژی دین و فەرمانی خوا بێت بێگومان پەشیمانە بۆ چونکە دینەکەم لەسەر هەموو شتێکە بۆ من. باش ینی چەند ساڵە تەمەنی هەیە و کاک عەبدولڕەحمان و گوێ لە مامۆسای ئاینیە گریت و قورعانە خوێن یعنی هێشتا ئەمەی ئەیکەی بە تەسەوری تۆ دژی دین نییە یعنی دژی ئینسانیەت نییە واز لە دینیش بێنە نەگەشتمەتەوە قەناعەتە نەخێر نەگەشتەوە قەناعەتە لەبەرئەوەی یعنی ئەم خەسوەم هەر لە سەرەتاوە کەیسەکەمان مەسەلەکەمان تازە نییە هەر لە سەرەتاوە کێشەی لەگەڵان و ئێم من و ئەم سەرەتایەکمان خۆشەویست بە خۆشەویستی زەواجمان کرد بەڵام ئەم هەر لە سەرەتاوە ینی بغزێکی بەرامبەرمان هەبوو کێشەی لەگەڵمان دژی شوکردنی ئەم بووە بەڵێ ڕازی نەبوو سەرەتا خۆیان تیا دیە زۆر کەسە ئەزانی فەیلەسوفێکی گەورە هەیە تاغور نازم ناوی بیستوە غاندی ناوی بیستوە ئەزانی ئەمانە وەخت تۆی پرسیاریان لێ کردوون من حەزگەم نمونانە بۆیان مە قەناعەتێ لا دروست بێ کە ئەو ئینسانە گەورانە زوڵمی زۆریان لێ کراوە ئیهانە کراون سوکایەتیان پێکراوە لێیان دراون دەر بە دەری کراون نازانم چی ئەزانی کاتێک کە پرسیاریان لێ کردوون وتویانە باشە ئێوە ئەو هەموو زوڵم و ستەمەتان لێ کراوە ئێستا ئاوە دەسەڵاتتان هەیە بۆ تۆڵەی خۆتان ناکەنەوە ئەها وەکو تۆ بۆ تۆڵەی خۆی ناکەنەوە ئەزانی چیان جواب بابەوە وتویان باشە ئەگەر بێت و دوو لە ڕووی ئەم میوانە ئازیزانە و دوو لە ڕووی بینەران و بیسەرات و دوو لە ڕووی ئێوە وتی ئەگەر سەگێ قەپاڵێ گازێکی لێ بگرێ ئەبێ تۆش چی گازەکە و قەپاڵەکەی لێ بگریتەوە ئەبێت ئەگەر یەکێ بە نەزانی خۆی کەوتۆتە هەڵەوە ئەم خاتوونە ئەم ئافرەتە ئەونگە تێگەیشتووە ئەو ئاستی ڕۆشنبیری ئەو کاتە لەو سەردەمەیە یعنی بزانیتە چی لە مێشکیا بۆ بزانەوی داناو بۆ برازای خۆی بۆ خوشکەزای خۆی وەلحاسڵ ڕازی نەبوو حاڵەتی وا زۆر هەیە بەڵام گرنگ ئەوەیە باوکی ڕازی بە و براکانی ڕازی بن و یاویانە بە تۆ و کێشەکە ڕۆی ئەگەر بێت و ئەم نەخوێنەوار بووە و ئافرەتێ بۆ کێڵە وەختی خۆی زوڵمی لێ نەکراوە کێزانم هەنواش لە مێشکیا هەیە ئەی خۆ تۆ وا نی تۆ وەکو ئەو نی بە قوربان تۆ کەسێکی ڕۆشنبیری کەسێکی تێگەیشتووی کەسێکی ئیمانداری ئەڵێ خوا ئەپەرستم ئێمە وتمان ئەم گوناحی نییە باجی غەڵەتی دایکی بە هێشتا لەگەڵ ئەوەشە هەر سووری لەسەر تۆڵە سەندنەوە؟ کاک دکتۆر گیان من تەنها لە یەک حاڵەتە واز دێنم وەک ئێستاش باسمان کرد ئەگەر ئەو ئەگەر ئەو تۆڵە سەندنەوەی من وەکو جەنابە باسیەکەی دژی فەرمانەکانی خوا بێت من ئامادەم واز بێنم بەڵام جگە لەوە بە هیچ شێوەیەک ئامادە نیم ئەمە گەشبینێکی باشمان نەیاتەوە من دڵنیا دەکەم 100% دژی ئینسان هەموو ئینسانێتێکە نەک فەرمانی خوا عەبدڕەحمان کاک عەبدڕەحمان عەبدی ڕەحمان هیچ خوایەکی گەورە ئەمەندە بە بەخشندەیە ئەوەندە میهرەبانە یعنی ئەگەر غەڵەتێ بکەین بێ غەڵەت بۆ ماحسابە نیە بەڵام چاکەی بکەیت دە چاکە بۆ نووسێ خوا گەورە لە هەنگاوی لێم وەرە پێشەوە من دێم ینی بزانە چەند گەورە و چەند بە ڕەحمە ئەو خوا گەورە گیانە ئەی تۆ چۆنە بێ ینی کەناوەکە بە ناوێ ئەوەیە عەبدی ئەوەی ئاوا دڵڕق بی من تێناکەم ینی هەرچیکی کرد بێ خەسوود بڕوام من ناگەم و قەناعەتە کابێ شایانی ئەوە بێسا ئا بە دوای تۆڵەسە نا بە شەرتی و کاتە زەرەر لە خۆتەی زەرەر لە خێزانەکە چکەم شیران بۆ حل نابێت ئەم ئافرەتە وا دانین خانۆکەیان فرۆش تۆ دەفتەرێکی وەرگرت ئەو ئەمە خێری لێ نبینێ و دەفتەرە ئەڵێ بۆ تۆ چی لەکەی لێ بکە بەڵام هەموو ڕۆژێ لە خەم و خەفە تابێ دایکی لەسەر جادەیە بەخوا بڕوا ناکەم بە ساڵە چۆکانی جۆرێک حتاگە بە ساڵە چۆکانی جۆری گرە خەڵکێکی زۆر سوێنێ بچن ئەم کەناڵی ڕاگەیاندانە خۆ بە دوای شتێکی وایە گەڕن. بچێ مقابلەی بکا بڵێ من دایکی فڵانە و خەزوو با بڵێن زاواکە ئیمکانێتی وایە و وایە و خۆی وتی ئێوە کێشەتان نییە و ئەم کوڕانەی هەیە بەخوا خەڵک واستان لێ نایەنێ و کاتە هەر ئەسڵی کاکە با بیهێنینەوە بەس خەڵک وازمان لێ بێنە واز لەوەش بێنە ئێم ئافرەتە گوناحی چیە باجی غەڵەتی دایکی بە ئەی مناڵەکانە گوناحیان چییە ئەم خەفەت بار بێت و ئەوان بڵێن نەنکما کەوتۆ سەر جادە من هیوادارم ئیشەڵا بیری لێ بکەیتەوە ها خوشکە بە ڕێزەکەم تۆ چێ پێشە بچینە لای میوانەکانمان کاک دکتۆر بەخوا من شتی وا ناکەم ینی ئەگەر شتێکی وا بکەمە بێ سەری خۆمان هەڵگرین لەم شارە نەمێن حەیامانە چێ من دایکم بکەوێتە سەر جادە دوای خەڵک چی بە من ئەڵێت نا بە دڵنیاییەوە بە دڵنیاییەوە تۆ ناتوانانی وەز لە دایک ئەم بێنی سەری زمانی و بنی زمانی ئەوێ تۆڵە لە دایکم کاتەوە باشە ئەگەر من بزانم خزمەکانم یان براکانم ئەیگرنە خۆیان بەڵام تاکیدم هیچیان نایگرنە خۆیان ئێستا ئەو پەکی کەوتوە ئینجا لەگەڵ کەسیشا ناگونجێت ئەم بە حساب نوێژەکا و زەکاتەیا و ئەچێ بۆ مزگەوت و جەماعەتەکە ئەم چی لەوە ئەبەستێتەوانێ. وە هیچ موحتاجیش نیە سا گەر موحتاج بیت و تۆ لەسەر جادە بی بڵێی من خۆم خۆشترەوێ تا ماڵ پێی بوێ بە مزگەوت حەرامە با من بچمە ناو ماڵەوە ئەو بکەوێتە سەر جادە و لەبەرەی وای لێکردوون بەڵام تۆ ماڵ و حاڵی خۆتانە ئەنجا الحمدللە من برا ئیمکانیەتان باشە. براکانیشم یەعنی وەزعیان ئەونە باش نیە هەموویان لە کرێچین ئەگەر براکانیشم بیبەن بەخوا براژنەکانم نایەڵن بچنە لایان یانی چکم کێشەی گەورە بۆ ئەوانیش بەڵێ دروست ئەبێ. چکم ناگونجێ من خۆم ئەزانم دایکی خۆم لەگەڵ ئەوانا ناگونجێت. بە هەر حاڵ ئێستا ئێمە تروسکاییەک بەدیەکەین ئەویش ئەوەیە من دڵنیام نەتیجەکەی خێرە بێ ئیشەڵا لەبەرئەوەی ئەوەی ئەوەی کە بڕوا ناکەم هیچ مامۆستایەکی ئایینی بڵێ ڕاستە لەسەر حەقە و پەیمانی ئەوشی یاوە بەڵام پێشەوە ناوبڕێ وەرەگرین و یینە لای میوانە ئازیزەکانمان با بزانین ئەوانیش ڕاوبۆچوونیان چییە ئایا پشتگیری کاک عەبدوڕەحمانەکەن یاخود قەناعەتیان وایە ئەبێ ئەمیش ڕای بگۆڕێن چونکە ئەوە بەڕاستی کارێکی مرۆڤانە نیە عاجز مەبە کاک عەبدوڕەحمان گیان یعنی من دڵنیام ئێستا زۆر کەسەیە دوای ئەم بەرنمەیە بینن کۆمنتەکان خۆزگە تۆ بخوێنەوە چەنگە ناوبینن و نازانن چی بەڵام کۆمنتەکان بخوێنەرەوانە بڕوا ناکەم یەک کەس زەڕێ ویژدانی هەبێ بڵێ با تۆڵی خۆی لێ بکاتەوە ئەم ئافرەتە لەم تەمەنەوە بخاتە سەر جادە. ڕاستە ئێمە پاساو ناهێنینەوە بۆ دایکی غەڵەت بووە و هیوادان هیچ خەسوویەوە لەگەڵ بۆ ئەوەی ئا ئەمە دروست نەبێ بەڵام من دڵنیا دەکەمەوانە یەک کەس پشتگیری تۆ ناکات یەک کەس تۆ بەڕاز نازانێ بەڵام مادەم ئەو پەیمانە و بە ئێمەیە من دوای بەرنمەکە لەگەڵ جەنابتە ناوی ئەو دووسێ کەسەمان بەرێ پەیوەندیان پێوەکەین حەزەکەی قسەکانیشان تەسجیلەکەین ئەگەر پێشە باشە بڵاویشەکەینەوە بەڵام من نامەیە بڵاو بێتوانێ تا بۆ دەرکەوێ کە ئەوەی تۆ غەڵەتە هیوادارم کاک عەبدوڕەحمان ئەو ئاگری ڕق و کینەیە ماڵی خۆتی پێ نەسووتێنی ڕاستە تۆ لەوانەیە وەکو ئاوێکەی بە ئاگرە ڕق و کینەکە و دامرکێتەوە بەڵام ئەم زەرەرمەندی یەکەمە بێت چکە دایکێتی و لەوانەیە براکانی بڵێ مە گوناحمان چییە خوشکەکەم زۆری لێ کردوین چۆن بۆی تەلاق نەیرێ خانوما منیش بەشەکەی خۆم وەرگتووە و براژنەکانیشی وەکو تۆ وایە بەخوا بەداخەوە ینی لایەنگیری مێردەکەیان نین ئاکی ڕقیان لە خەسوەکەیانە ئەکی دەوەی بەرامبەر تۆ کردوێتی ئەم خەسوو وابێ بەرامبەر ئەوانیش کردوێتی بەداخەوە خۆی زۆر جار ئەوەیە باجی هەڵەی خەسووەکان کە کچەکانیان نەیەن پێشەوەی بووکەکانیان بیەن یا زاواکانیان بیەن من داواکارم ئیشاءاللە لە خوای گەورە پاڕینەوە کە ئەم مشکلەیەوە حەل بێ ئاوێ بکرێ بەم ئاگرەیە ئەم ڕق و کینەی تۆ لاچێت واز لە تۆڵەسەندنەوە بێنی بەڵام پاش ناوبڕێکی تر دوایی یەمەوە خزمەتت یەینە لای ئەم میوانە ئازیزانە تەبەن ئێمە کۆمەڵێ میوانی خۆشەویستمان هەیە سوپاسیان ئەکەم کە ماندوو بوون لەگەڵمانە و متابعاکەن وەکو بینەران و بیسەران گوێ لە پرسیارەکانی ئەوانە جەگرین گوێ لە ڕاوبۆچوونی ئەوانەگرین من دڵنیام من پێش وەخت پێش حەدەس ناکەم بەڵام یەکێکیان بڕوان ناکەم پشتگیریان بۆ چوونەی تۆ بکە بە دوای تۆڵەسەندنەوەیە گەورەی مرۆڤەوەی لێبوور دەبێت گەورەی مرۆڤ لەوەیە لێبوور دەبێت واللهی ئینسان مەزڵوم بێت بەس زاڵم نەبێت مەزڵوم و زۆر لێکراو بە خوای گەورە حەقەکە و بۆ سێنێتەوە ئێمە مناڵ بووین لە مناڵی پێیان نەوتین خوای گەورە حەقی مەڕێکی بێ شاخ بەسەر شاغارەوە نایەڵێ بەخواوە حەقیقەتیش و ڕاستێ وەڵاهی زۆر بینیومانە بەخوا زاڵمێکمان نەبینی کە بۆی دەرچێت. وە گەر لەم دنیاش بۆی دەرچێ خوای گەورە لەو دنیا هەموو حەق و حسابێکی لەگەڵ ئەکا من کەسێک ئیمانم هەیە و ئیماندارم ئەزانم ئەوە ئەوە هەیە بەس کەسێکی تر ئیمانی نییە ئێستا گەر جەناب کەسێکی تر بوویتە ئیمان و شتبم قسانە نەبوایە وەڵام مناقەشەم لەگەڵا ناکردی و تەواو من ئەو شتانە ئیمانم پێ نییە بەڵام تۆ ئەڵێی من ئەچمە مزگەوت نوێژ دەکەم بەقوربان ئەڵێی زەکاتەیەم ئەڵێی خوا ئەپەرستم یەک تۆ کەسێک ئەپەرستی و بە ناوی ئەویشەوە عەبدی ئەویش بی بەڵام ئەو ئەمەی قبوڵ نەکردووە یان ئەمە دژی دین و بیر و باوەڕەکەشتانی بیر و باوەڕەکەش لەسەری قەرزارە بی بارحاڵ پاش کەمێکی تر دێینەوە خزمەتتان بۆ ئەوەی بچینە لای میوانە ئازیزەکانمان هیوادارین ئینشاڵڵا بگەینە دەرەنجامێکی باش بۆ ئەوەی ئەم کێشەیە چارەسەر بێت هەم ئەم ئینسانە بە تەمەنە نەکەوێتە سەر جادە هەم ئەم خاتوونەش خەفەتبار نەبێ و لەگەڵ مناڵەکانیا هەم تەڵاق و لێک جیابوونەوەش نەبێ ئینشاءاللە هیوا و ئاواتمان وایە و گەشبینیشین پاش کەمێکی تر دێینەوە خزمەتتان. خۆشەویستان دووبارە سڵاو لەم بەشەی بەرنامەکە ئەچینە خزمەتی میوانەکانمان سەرەتا چینە لای چنار خان فەرموو چنار خان. سەرەتا دەستخۆشیتان لێکەم کاک دکتۆر گیان بۆم بەرنمەیە پرسیارێکم هەیە کاک دکتۆر گیان بێ زەحمەت ئایا تۆڵەسەندنەوە هەر لە ناو مرۆڤ هەیە یاخود لە ناو ئاژەڵشا هەیە تۆڵەسەندنەوە؟ ئەوە پرسیارێکی جوانە دەست خۆش بێ وڵاهی ئەوە تەمەن پێویستی بە توێژینەوە شتی وا هەیە بەڵام من چەند نمونەیەک ئەزانم کە خوێنومەتەوانێ تەسەور ناکەم تۆڵەسەندنەوە لە ناو ئاژەڵا هەبێت بۆ لەبەرەوەی مرۆڤ هەر کۆمەڵێک خاصیت و سیفاتی هەیە لە ژینگەوە وەریەگرێ مەسەن یەکێ لەوانە تۆڵەسەندنەوەی جنا کە ئینسانیەتە دنیاوە تۆڵەسەندنەوە نازانێ بەس لە ئەنجامی پەروەردەی سەقەت و لە ئەنجامی بیرکردنەوەی غەڵەت و لە ئەنجامی زوڵم و ستەمی چواردەورەکە تۆڵەسەندنەوە هەستەکەم زیاتر لە ناو مرۆڤا هەیە ئەوەی ئاژەڵ ئەیبا بەڕێ و غەریزەیە یعنی عقلی نییە بیری لێ بکاتەوە نێ بڵێ ئەمە وای لێ کردومە ئەمە وای لێ کردوم هەر غەریزە بەرمەجە کراونی خی گەورە بەرمەجەی کردووە گورگ ئەم ڕەفتارە ناکا ئیتر نەوە لە دوای نەوە هەموو گورگەکان هەر وا ئەکەن یانی ئەوە نییە بڵێن جیلی دووەمی گورگەکان شتێکی تر کا فێر ببێ هەر ئەوەیە بەرمەجە کراوە و وەکو کۆمپیوتەر چۆن بەرمەجەیەکەی بە دوای یەکەم خەتەواتانە ئەکا ئەمە یەکەم دووەم هاتوون دیراسەیان کردووە سەیریان کردووە تەسەور کە ئاژەڵ کامێڵی زۆر زۆر دڕندەیە زۆر لە ئینسان باشترە تۆ باسی گورگ ناکەی بڵین پڵنگ ناکەی شێر ناکەی شێر ناڵم لەگەڵ مەڕان چونکە و مەعیشەتەکەیەتی ئەبێ شتێ بخوا وەڵا هەر شێرێ ڕۆژانە بەشە گۆشتی خۆی بەرێ هەر نایەتە دەرەوە پەلاماری گورگیش نایەتە دەرەوە بەڵام ئیتر خۆ بێ بژێ و خی گەورە دروستی کردو بێچووی هەیە هەرە بێ بە دوای مەڕ و بە دوای ئاژەڵێک و شتێکا بگەڕێ باڵندەیەکا بگەڕێ بەڵام هاتون توێژینەوەیان کردو لەسەر چی لەسەر هەمان توخمی خۆی بۆ نمونە گورگ لەگەڵ گورگە نەک گورگ لەگەڵ مەڕە شێر لەگەڵ شێرە پڵنگ لەگەڵ پڵنگە کاتێ شێری لەگەڵ شێرێکا شەڕەکە هاتوو متابعیان کردووە لەو شاخ و دەشت و دەرەوە نییە ئەفلامی لەسەر ئاژەڵ و حیوانات هەیە تەسویریان کردوون یان لە حەدیقە حیوانەدا کاتێ شێرێ لەگەڵ شێرەکە شەڕەکە پڵنگێ لەگەڵ پڵنگێکە شەڕەکە کاتێ شێرەکەی تر ئەبەزێت ئەڕوات شێرەکەی تر دوای ناکەوێت بە دوای تۆڵە سەندنەوە ئینتیقاما بگەڕێت و بڵێ نا من ئیلا بێ بیکوژم لە توپەتی بکەم شەڕەکە کۆتاییە بەڵام تەنیا لە ناو مرۆڤ هەیە بەداخەوە کە تۆوی شەڕەکەی سەوز بوو لە ئاژەڵ خراپترە بێ ئەوەیە کە تۆ لە شەڕا بەدی لەیگرێ تەسلیمە بێ کەچی لە توپەتێکە تێزابی پیاکە ها لە ناو بووەڵێ ژنێکە لەگەڵ زەلامێکا مێردەکەی خۆوا لێکردو لە توپەتی کرد خۆ ڕۆژانەی بینین ئەمە لە ناو ئاژەڵا نییە ئێ با بڵێین لەبەر ڕۆشنایی ئەمە ئەگەر بێت و بیری لێ بکەیتەوە بڕوا ناکەم لە ناو ئاژەڵە تۆڵەسەندنەوە هەبێ لە ناو بەس مرۆڤەکانە هەیە بەداخەوە یعنی مرۆڤ ئەگەر تۆوی شەڕەکەی سەوز بێت چکە ئێمەی مرۆڤ تۆوی خێر و شەڕ ناخمانە هەیە ئیتر ئەو ژینگەی تیاژی ئەو پەروەردەی ئەکرێ ئەو بارودۆخی سیاسی و کۆمەڵایەتی و دەرونی کە تیاژی بیرکردنەوەی ئینسان و فەلسەفەکەی وای لێکا بێ بە گورگ یا بێ بە مەلایکەت چکە ئێمە کەینە دنیاوە مرۆڤین لە بەینی هەردوو جانبەکەین خێر و شەڕ تۆوی خێر و شەڕیشمان هەیە ئیتر ژینگەکە و چواردەورەکە و کوتب بیرکردنەوەکە وامان لێکە ئایا دوای شەڕەکە بکەوین تۆوی شەڕەکە بەداخەوە ئەمەی ئەم بەڕێزە کاک. عەبدولڕەحمان یانی تۆوی شەڕەکە وا زیاتر زاڵە بیرکردنەوەی شەڕەکە زیاتر زاڵە لە لای نەک لێبوردەیەکە زۆر سپاس ئەچینە لای کاکە کازۆ کاک کازۆ گیان فەرموو. پێشەکی دەستخۆشی بەرنامەکە و لێکم کاک دکتۆر وەڵا پرسیارەکەی من ئەوەیە دایک و باوکە چی بکەن بۆ ئەوەی کە منداڵەکان لێبوردە بوون هەوڵ بن بە ڕێگەی گفتوگۆ کێشەکانیان چارەسەر بکەن نەک بە تۆڵەسەندنەوە. زۆر سپاس وەڵا ئێستا کاک کازۆ گیان لە زۆر وڵاتی دنیا شتێک هەیە ئێستا لقێکی نوێ لە دەروونزانی پێڵێن دەروونزانی ئەرێنی علم نفس الإيجابي مەسەن positive psychology ئێستا ئەو دەروونزانەکان خاستەن زانایەکە بە ناوی سلیگمان هەتا ئێستا ماوە دەروونزانێکی ئەمریکیە ئەڵێ ئێمە با نین لە خاڵە لاوازەکانی ئینسانەوە دەست پێ بکەین ڕق و کینە و تۆڵەسەندنەوە و نەخۆشیە دەروونیەکان و هەڵچوون و شەرم و نازە ئەڵێ وەرە با لە خاڵە بەهێزەکانەوە یعنی لە جیاتی ئەوی مناڵەکانمان فێرکەین تەبەن ئەمە کاڵی مناڵەکانمان فێرکەین ئەبێ هەموو کۆمەڵگا خێزان وابێ خۆ نابێ مناڵەکەی من و تۆ بەس لێبوردە بێ بەڵام چواردەورەکەم هەموو ئینتیقام کاتەوە ئیکواتێ ئێمە فەوتێن لەو کاتەیە ئێمە باسی ئینسان نەکەین باسی کۆمەلگا ئەکەین باسی هەموو خێزانەکان ئەگەر هەر یەکێ لە ئێمە من و تۆ هەموو ئەو بینەر و بیسەرانە هەر لە مناڵی و مناڵەکانمان فێرکەین کە مناڵی دراوسێ لێ ئەیە بڵێ تۆڵەی خۆ مەکەرەوانێ با قسە لەگەڵ باوکی بکەین لە قسە دایکی بکەین با مناڵەکە بانگ کەین داوای لێبوردن بکا پەشیمان بێتەوە ئا بەم شێوەی ئێمە ئەتوانین وردە وردە لە ڕێگەی پەروەردەوە ئینجا هەمان شت دەبێت لە باخچەی ساوایان بێ ئینجا هەمان شت لە قوتابخانەی بنەڕەتیەکان بێ ئەگەر بەم شێوە مناڵەکانمان فێر کرد لە جیاتی مناڵێ پاشقولێکی لێگرێ بچێ پاشقولێکی لێ بگرێتەوە ئەو تفێکی لێکا ئەویش تفێکی لێ بکاتەوە ئەو شەقی تێڵا بچێ شەقی لێکا پێ بڵێن بڵێن کاکە نەیزانی وەرە داوای لێبوردنی لێ بکەمیش گەردنی ئازاکات ئەگەر هەموومان وامان کرد شەڕ لە کوێوە یەت خۆ ئێمە کە یینە دنیاوە گورگ نین بەڵام کێشەکە لە چیایە کێشەکە لە ئێمەی خێزانایە لە ئێمەی قوتابخانە خوێندنگاکانە هەیە کە مناڵەکەی من لێی ئەیەن منیش دەڵم بڕۆ خۆ تۆ زەعیفەنی بۆ ئەگری بڕۆ تۆڵەی خۆ کەرەوە شەقی تێڵای دووی تێ هەڵەرە ئەمە کێشەکانە ئەگەر ئێمە بمان توانایە لە ژینگەیەکی وامان خوڵقانە لە ناو ماڵە دایک و باوکەکانمان ئەوەندە ڕۆشنبیر کرایەوە تۆ عەینەن شت وا بە مناڵەکە دەڵێی بەڕێزیان بەمە شت ئەمان بەم شە ئیتر خۆ لە کوێوەیە هەموومان تەواو فێر کراین ئەڵێن گفتوگۆ بکە لەگەڵیا بڵێ بۆ واو کرد بۆ پاشقولت لێگرتم شتەکە چیە چکە هیچ ڕەفتارە هیچ سلوکیە لە لای مرۆڤ بەبێ دافع پاڵنەر نییە سەبەب هەیە ئێمە گەر دەستنیشانی سەبەبەکە سەبەبی کێشەکە هۆکارەکەمان کرد و ڕێگە چارەمان بۆ دانا تەواو شتەکان بەڵام ئێمە بەداخەوە ئەڵێن تۆڵەی لێ بکەرەوانێ شەقی تێڵی تۆ دوو شەقی تێرەوە جێگەی قوزەڵ سندان قوزەڵ قورتە نازان ئیتە ئەمەیە وردە وردە ڕق و کینەکان پەراسێنن. زۆر سپاس کاکە کازۆ گیان ئەچینە لای کاک نەوشیروان. سپاست دەکەم بۆ بەرنامەکە کاک دکتۆر پرسیارێکم هەیە کاک دکتۆر تۆ هەست ناکەی کە ئەم خەسووە ناقی زۆری بەرامبەر ئەمانە کردووە کە بۆیە ئەمانیش ئاوا بیرەکەنەوە مەبەسم خەت خەسووەکەیە کە خراپ خراپ بووە لەگەڵ ئەو سەبەب خۆی دەبوایە نابوایە ئەوە بوایە بەرامبەر ئەمان ڕاستە فەرمی کاک نەوشیروان 100% وایە ئێمە پاساو بۆم ئافرەتە ناهێنینەوە ئەکید غەڵەت بووە ئەکید نابوایە مامەڵە لەگەڵ ئەمانە بکا ئەکید مادام کچەکەی یاوە بەم ئێمە چۆن بەممان وت کە ئەمە ئەو خەسووە دایکی ئەمە مەفروزە گەرێکی شیری پاک بێ دایکی تۆشە ئەبواە بە هەمان شێوەش ئەم خەسوو ئاوا بیری بکردایەوە بێ هەموو خەسوەکان بیرکەنەوە مادام کچەکەی خۆی یاوە بەم کوڕە ئەگەر ئەمە کچێتی بە کوڕی خۆی دابنێ نا ئەبوایە ئەویش ڕقاوی بووە ئەویش بزانە حقدی لە دڵا بووە ئەویش کەسێک بووە کچەکەی خۆی حەزی نەکردووە بدرا بە مشکەمە باسێکەن ئەڵێ ناڕازی بووە ئیتر بۆ تۆڵە سەندنەوە ئای ساها گیانی تۆڵە سەندنەوەکە لە ناخی ئەوی شا هەبووە بۆ هاتووە ئەمی دەربەدەر کردو کرێتی بە کرێچی و دەری کردو ژوورەکەی لێ سەنگوەتەوە چی و چی و ئەگەر ئەو نەبووە ئەم ڕقوکینە دروست نابوو بەڵام با پرسیارەکە بە جۆرێکی تر کەین، لە ناو عەشرەتەکان و هۆز و بەرەبابەکانی کوردا کەم عەشرەت هەبووە مەسەلەن کە شتێکیان لێ کوژراوە چون تۆڵەی خۆیان کردوەوە نێ کوشتویانە؟ عەشیرەتی وا هەیە پەنجای لەوی تر کوشتووە ئەوی چلی لەم کوشتووە دەرئەنجام وەرە ئینسان کاینێکی عقلە بیری لێ بکە هەر لەسەر کوشتن و بڕین بەردەوام بین هەر یەکتری بکوژین نەخێر گەشتونتە قەناعەتێک کە ئەمە حەل نییە ئیلا ئەبێ سڵح بکەن شەڕی عێراق و ئێران خۆ دەزانی هەشت ساڵ بەردەوام بوون شەڕی جیهانی یەکەم لە ناوبین دەوڵەتەکانیشا ئێ باشە ملیۆنێک کەسیان لە یەکتری کوش عێراق و ئێران لەسەر هیچیش و نەتیجەشی نەبوونێ هەر ئەبواێت ئەو تاوە شەڕەکە وەستا ئەی هەر بەردەوام بۆ تا ئێستا ملیۆنان تریجە کوژرا تۆ ئینسان عقڵە ئیتر بێ بیر بکەیتەوە ئێمە وەکو بەشەر. ئەم خەسووە وای کردووە غەڵەتی کردووە باشە ئەمیش دەبێ هەر بەردەوام غەڵەت بکا وەکو ئەو ئێمە ڵێین ئەم خەسووە غەڵەت بووە نەئەبوایە ئەوە بکا ئێ باشە ئێمە ڵێین غەڵەت بووە کەواتە ئەمە گەر لێبوردە بێت ئەگەر وەکو خەسووی نەکا گەورەی بۆ ئەمە یەکەم دوایەوە خاڵێکی ئیجابی پۆزەتی بۆ ئەمە نووسێ دوای ئەوە ئەگەر واز لە ئینتیقام بێنێ هەم نفسیەن مرتاحە بێ هەم هەمان کاتیش بەختەوەری بۆ خێزانەکەی گەڕێنێتەوانێ بۆ ئەوەی ئەمیش مرتاح بێت تۆ بتەوێ نەتەوێ شعوری ئەم جیایە وەکو ئەم خۆ ئەمی زوڵمی لێکراوە بەس ئەم دایکێتی دایکە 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 ڕاستە سەبەب بووە بەڵام حەل ئەوە نییە ئەمیش وەکو ئەو بکات حەلەکە ئەوەیە ئەم گردنی ئازاد کا گردنی بە ئازاد نەکا کاکە گیان خوای گەورە حسابی خۆی لەگەڵەکە زاڵم بووە حکمی خۆی هەیە حەقی ئەم وەکو مەزلوم بمێنێتەوە باشە نەگەمیش زاڵم بێ چونکە مشکلەکە حل نابێ بەس ئەم وەکو بڵێ ئاگرێ بکەی بە ئاو دڵ و دەرونی ئەمە دامرشێتەوە لە ئیسراحەتم کرد ئێستا بەڵام ئەی ئەم ئەی خێزانەکە ئەی ئینسانێت ئەی دینەکە ئەی بیر و باوەڕەکەی نابێت زۆر سپاس کاکە نەوشیروان چین لای کاکە دیاری دیل عفو کاک دیلان. باشی کاک دکتۆر گیان دەستخۆشی بەرنامەکەت لێکەم سپاس. باشە پرسیارێک کاک دکتۆر ئەگەر تۆڵە سەندنەوە خراپە ئەی باشە بۆچی هەندێک دایک و باوک بە مناڵەکانیان ئەڵێن ئەگەر یەکێک قسەیەکی پێوتی تۆ دوو قسەی پێ بڵێرەوە؟ ئەوەیە کاک گیان ئەوە غەڵەتی ئەو دایک و باوکەیە ئەویش لە ناو کۆمەڵگایەکە ژیاوە ئەگەر مناڵەکەی میشکەوی تۆڵەی سەنگۆتەوانێ بەڵام ئەگەر ئەم دایک و باوکەی کە وا ئەڵێن ئێمە پرسیارێکی کرد بە ڕێزیان وتمان چۆن لێبوردەیی بکەین ئەگەر ئەم دایک و باوکە وایان نەوت بیان و تا کوڕم ئەم مناڵە چی کردووە پاڵی پێوە ناوی تفی لێ کردووی نێویاوە مناڵەکە بانکەین ئەگەر دراوسێمان بێ لەگەڵ باوکی قسە بکەین ئەڵێن ئەم مناڵەی تۆ ئاوای کردووە ئەمە غەڵەتی کردووە تکایە ڕێنمایی بکە نەسیحەتی کە باوکیشی ملی مناڵەکەی بگرتایە دەستی بگرتا بیکتا وەرە داوای لێبوردنی لێ بکە جارێکی شتی وان نەکەی ئەگەر شتێکی واشتان نەبێ وەرە بە باوکی بڵێ ئەگەر لەسەر یاریەکەیە ئەمە ئەکەین ئەمە ئەکەین ڕێگەمان بۆ دە مناڵن بەریەکەکەون بەڵام کێشەکە ئەوەیە ئێمە ئاوا مامەڵی لەگەڵا ناکەین بۆی ئەو مناڵەی کە پاڵی بەمەوە ناوە بێگەردنی ئازا بکەین و داوای لێبوردن لە مناڵەکەی تر بکات و مناڵەکەی تر فێر نەکەین چێ تێی هەڵاتەوە چەکەویش تێی هەڵایە ئەویش تێی هەڵایە یعنی شتەکە گەورە بێت ئەمە حەقیقەتە ئەوە پەروەردەی سەقەتی کۆمەڵگاکەمانە کە بەدوای انتقام و تۆڵە و لێ ئاوامان فێرکراوین دەڵێ جێگەی نازانم سندان قوزەڵ قورتە ئێمە لە ناو خێزانەکانیشمان ژن و پیاو لێبوردە نین چ کاتێ مناڵە بێ بە لێبوردە بە قوربان کاتێک کە باوکی لێبوردە بێ کە دایکی لێبوردە بێ ئێ تۆ دایک و باوک تۆڵە لێکەکەنەوە تۆڵە لە ئامۆزا و پورزاکەنەوە لە هەمان کاتیشا لەوانەیە هەندێ بەڕێز ئێستا بڵێ ئەمە عالەمێکی میسالیە بۆ عالەمی میسالیە بەڕێزان بۆ بۆ زۆر خێزانمان نییە وایە فعلا بە مناڵەکەی لە ڕۆڵە وازی لێبێنێ لێ دوورکەوەرەوە ئەمە کەسێکی شەڕانی لی گەڕێ کەسێکی وەکو خۆی بۆ پەیا بێ ناهێڵێ وڵا تۆڵەشی لێ ناکاتەوە ئەڵێ وازی لێ بێنە چونکە کێشەمان زیاتر بۆ دروستە بێ و فعلا مناڵەکانی وا لێکەن فێری لێ بوو دەبێ من ناڵێم عالەمێکی میسالی دروست کەین ومان بەسە توانین زۆر شت بکەین بەرامبەر مناڵەکانمان ڕێژەی شەڕ و ئاژاوە و کوشتن و تۆڵەسەندنەوە کەم کەینەوانێ بەڵام بەداخەوە ئیتر ئەوە تێگەیشتنی و دایک و باوکەیە دیارە ئەویش دایک و باوکی هەروان پێوتووە کەشیان مناڵ بۆ ئەوە بکەرەوە ئەمیش هەرەوە ئازانێ و ئەیکاتەوە بەڵام دەرئەنجامەکەی هەموومان باجەکەی ئەیەن بەخوا لە هەر شوێنێ عنسورێکی شەڕ هەبی هەموومان ئەبێ باجەکەی بین زۆر سوپاس ئێستا چینە لای زریان خان. دەستخۆشی بەرنامەکەو لێ یەکەم. سوپاس ئەگەر تۆزێ نزیک کەیتەوە بۆی دەنگەکەو زیاتر بێ بەڵێ. دەستخۆشی بەرنامەکەو لێ یەکەم کاک دکتۆر. کاک دکتۆر ئەگەر مرۆڤ هەموو کاتێ ئەو کەسە هەموو کاتێ لێبوردە بێ نابێتە هۆی مافەکانی لەدەست با؟ یانی ئەگەر ئێمە مەسەن کە باسی لێبوردوویەکەین ئەگەر لێبوردە بین مافەکانمان ئێڵێن لە دەسەین؟ بەڵێ هەموو جارێک. ئا زریان خان ئێمە ئەبێ جیاوازی بکەین لە بەینی ئەو شتەی کە لێبوردە ئەبین دەربارەی. ئەگەر دراوسێ زوڵمی لێ کردوویت و ستەمی لێ کردوویت و بۆ نمونە کارەبەی ماڵەکەتی بڕیوە و یاخود مزەقەیەکی لێیاوە نایەڵێ ئاو بۆ تۆ بێت من ناڵێم ئەمە لێبوردە بە بڵێ قەینا با من ئاوم نەبێ. لە ڕێگەی دراوسێیەکەوە بێ، لە ڕێگەی گفتوگۆ بێ لەگەڵ یایکەم بۆی ڕوونەکەم وەڵێم ئەوەی تۆ کردوتە کاکە غێر قانونیە لەبەرئەوەی ئاو بۆ من نایە تۆ مزەقەکەو لێیاوە مزەقەکەی یا لا ئەبا وەکو من یا منیش مزەقەیە دانێم یا ئەچم شکاتی لێکەم ڕێگەی یاسا هەیە قانون هەیە هەندێ شت هەیە قابلی لێبوردەیی نییە بەڵام ناچم خۆم بەدەستی خۆم حەقەکەم وەرگرمەوە یاسا و قانون هەیە خەڵک هەیە کەم بە واستە تەکلیفەکەین ئەچین شت هەیە ڕێ هەیە بەڵام هەندێ شت قابیلی لێبوردنە ئەمەی ئەم ئێستا. قابیلی ئەوەیە مافەکانی کاتی خۆی زوڵمی لێ کردووە خەسووی بەڵام ئێستا کاتێک کە لێ ئەبوورێ و گەردنی ئازاکە ئەمیش قازانجەکات مافی نافەوتێ یەکێ لەوانەی کە قازانجەکە ئەوەیە ئاشتی بۆ ماڵەکەی خۆی گەڕێنێتەوە ژنەکەی تەلاق نایە ژنەکەی مرتاحە بێ خوای گەورە بە خاڵێکی ئیجابی بۆ نووسێ ئیمان و اعتقاد و بیر و باوەڕەکەی خۆیە پارێزێ گەورەی بۆ ئەمە بێ لە هەمان کاتا خەسوەکەی ناکەوێت سەر جادە لە هەمان کاتا مناڵەکانیان بەختەوەرە بن کە باوکیان نەنکی نەکردوە سەر یعنی لە بەرامبەری و ماف وەرە شت زۆر وەرەگریتەوە بەو شێوە نییە خۆ ئێمە ناڵێن کەسێ زۆڵمی لێکردی نا هەندێ شتێ قانون هەیە و یاسا هەیە تۆ وەرەسە مەسەلەن بۆ نمونە سیارەیەکی کڕیوە پارەیەکی یاوەتیەوە بەڵام دوایی بەپێی مەرجەکان نەبوو بۆیە گەڕێنیتەوە کابرا بێ پارەکە بۆ بگەڕێنیتەوە خۆمە نیە بڵێ وڵا گەر نیازابێ نەخێر بەڵام ڕێگەی یاسایی هەیە مناقەشە و گفتوگۆ هەیە خەڵکە نێرم مناقەشە ئەکەین خەڵکی تر کە تەسیر یعنی شێوازی تر هەیە یعنی زۆر جارەڵێ کاتێک کە مقاش هەیە تۆ دەستی خۆ بۆ سووتێنی مقاشەکە بەکاربێنە کاتی دەستکێش هەیە دەستکێشەکە لە دەستکە بۆ دەسە ینی شت نییە ڕێگە چارەی نەبێ ئەگەر بێت و عقلمان بەکاربێنین بە دوای بگەڕێن هەموو کێشەکان چارەسەرەکرێن بەڵام من لەگەڵ ئەوەیان نین و یاخود هیچ کەسێ لەگەڵ ئەوەیان نییە کە بە کوشتن و بڕین و بە تۆڵەسەندنەوەی بەم شێوە نائینسانیە بێ. هەر شتێ بێ خوای گەورە پێی وتووی دینەکە پێ دەڵێ ئەڵێ تۆ حەقێ بەمە وەرەگرێ وەرە سێ بۆی داناوی ئەگەر کوشتنە بڕینە هەمووی ڕێی خۆی هەیە. لە هەمان کاتا لە دابونەریتی کوردەواریە زۆر شتی جوانمان هەیە ئینجا عیلم بۆی دانە ئەی باوا ناتوانین حەقی خۆمان وەرگرینەوە بەڵام ئەمەی ئەم هیچی ناچێتە ئەو خانانەوە وەڵاهی نە ئینسانیەت ڕێی پێیە ئەوە بکە و نە دین ڕێی پێیە نە دابونەریتی کوردەواری ڕەسەن ڕێی پێیە ئەی ئەمە بە ئەوە ئەڵێن ئەڵێن واز بێنە واز لەم ڕق و کینەیە بێنە و مافی نافەوتێت بەس ئەو هانی تریش باسمان کرد بەو شێوا بێ زریان خان نەچین لای شادان خان سەرەتا دەستخۆشی بەرنامەکەتان لێ یەکەم کاک دکتۆر پرسیارێکم هەیە کاتێک مرۆڤ لێبوردە دەبێت هەنێک کەس وا ئەزانی ترسنۆکە قسە ناکات تۆڵەی خۆی ناکاتەوە تا ئەمە تا چەند ڕاستە؟ وڵی هیچ ڕاز نییە من قەنەعەتم پێی نییە ئەو هەندێک کەسێ ئەڵێ پیاو و پیاوە تۆڵەی خۆی بکاتەوانە یاخود وڵا گەر تۆڵەی خۆ نەکەی تۆ بە ترسنۆکە دەزانن بۆچی بە ترسنۆک مەزانن یان یەگەر ئێستا ئەم گەردنی خەسووی با بینە سەر مەوزوعەکەی خۆمان گەردنی خەسووی ئازای کات و خانوەکەی پێ نەفرۆشێت و هەتا لەوانەی تەمەنی ڕێ پیرەمەڕێکی ماوە چەند ساڵێک ترە ژی دوای هەر وەرەسەی خۆ مافی ئەمانە خۆ لەگەڵ خۆی نایباتە قەبرەوە بۆ ئەم ترسنۆکە ئەوە هەر بۆچوونی کەسانی نەزانە ئەوەی وڵات تۆڵی خۆی نەکرد ترسنۆکە دانێن کاکە من گەردنی ئازاکەم یعنی تۆ ئەگەر یەکێ کێشەیەکی بۆ تۆ دروست کردووە و ئەڵێی لە ڕێی خوا من گرنە ئازاکەم هیچم ناوێ یعنی مەعقولە بە ترسنۆکە بزانێ وەڵی ڕێزە زیاتر ئەگرێ بەس ئەو بۆچوونی قسە و قسەڵۆکی خەڵکەوە ئاڵێ بەس ئێمە باسمان کرد بۆ زریان خان بۆ وابزانم ئێمە ناڵێین ماف خوراوە لێ بێدەنگ بە نا مافەکەی خۆ وەرەگریتەوە هەموو شتێک مافی ڕێگەی خۆی هەیە بۆ وەرگرتنی مافەکان بەڵام ئێمە باسیم کێشە کۆمەڵایەتی و شتە وردانە ئەکەین و یا دوایم ڕق و کینانەیە کە کۆبێتەوە کۆبێتەوە گەورابێ بە خەڵکی تر بە ڕق و کینەی ئەمەوانێ تۆڵەسەندنێ ئەوانێ خێزانەکەی و مناڵەکانی نەسووتێ بەعکسەوە ئەمە ترسنۆکی نیە ئەمە گەورەی بۆ ئەم ئینسانەیە گەورەی ئینسان لەوەیە کە لێبوردە بێ ترسنۆکی لەوایە بەدوای تۆڵەسەندنەوە بگەڕێی چونکە هەرە بێ نمونەمان هێنا بۆ خاتونە دوو عشرەتن دوو بەرە بابن دوو خێزانن شەڕ و ئاژاوە لە دوو دەوڵەتن قەت نەبوو هەتا هەتا بەردەوامن هەر ئەبێ لە شوێنێکا بوەستن و سۆڵح بکەن اینجا ئێمە بۆ یەکەم جار دەستی خۆمان ماچ نەکەین و نێڵین خوێنێک بڕژێ مشکلەکە حلکەین با خەڵک بڵێ ترسنۆکە من کە مشکلەیە حل بێت زەرەرم پێ نەگا و زەرم بەرە با خەڵک هەر قسە بکە خۆ تۆ بۆ خەڵک ناژی زۆر زۆر سپاس خوشکە بەڕێزەکەم. دواجار دەچینە لای کاکە دیار. سپاسی بەرنامەکەتانەکەم هیوادارم بەردەوام بن. کامیان بۆ دروستی دەرونی مرۆڤ باشە لێبوردەبی یان تۆڵەسەندنەوە؟ هەنێ کەس هەیە ئەڵێت هەتاکو تۆڵە نەسەنینەوە دڵمان ئاو ناخواتەوە. ئا مەبەست ئەوەیە ئایا ئەگەر ئێمە بە دوای تۆڵەسەندنەوە با بێینە سەر کاک عەبدولڕەحمان کاک عەبدولڕەحمان بۆ نمونە ئایا ئێستا ئەم تۆڵەی خۆی بکاتەوە بۆ دروستی دەروونیەکەی باشترە یاخود خراپە؟ دوای ئەوە ئایا ئەم هەتا تۆڵە نەکاتەوانێ بۆ نمونە دڵی ئاو ناخواتەوە بەسە ئەوەیە یعنی لە ناویەکە بەڵێ بەڵێ باش یەکەم شت ئەمە بۆچوونی کۆنە وەکوی کە جاران هەر باوە ئێستا لە ناومانە نمونەم هێنایەوانێ کاکە دیار گیان تۆ لەگەڵ یەکێکا شەڕەکەی باش نییە؟ ئەزیەتێکت پێگەیەنن بۆ نمونە باخەکە دەسووتێنن تۆڵەی باخەکەی بسووتێنمەوە ئینجا دڵم ئاوە خواتەوە تۆڵە سەندنەوەی بەنێ باشە تۆ باخەکەی ئەو سووتان و دڵە ئاوی خوارد دەوانێ بۆ ماوەیەکی دیاریکراو تۆ تەسەورەکەی بەرامبەرەکە و بێدەنگ بێت بێگومان بێدەنگ نابێت یە چییەکە کلکی گوێ درێژەکە بۆ نمونە ئەبڕێ یاخود بۆ نمونە ئاگر لە شوێنێک بەرەیە یا چەقۆیە لە یەکێکە زەرەرێکی تر لێ اینجا تۆ بۆی دڵە ئاو بخواتەوە ئەبێت تۆ شتێکی تر بکەیتەوانێ اینجا کە شتێکی تری لێکردەوە هەمدی حسابی خۆ دەکەی تۆ لە حاڵەتی نفسی زۆر ناخۆشابی دایمەن لە قەلەقای بڵێ شتێکی ترم لێکە چۆ بێدەنگ نابێ بەرامبەرەکە ئەوی وەکو تۆ بیرەکاتەوە ئەڵێ هەتا تۆڵەی لێ نەکەمەوە دڵم ئاو ناخواتەوە دەوەرە تۆ دایمەن بەردەوام بێ لە سەراع و ململانیابی دایمە نەبێ لە ترسابی دایمە نەبێ لە خۆ ئامادەکردنابی بۆ دیفاعکردن لە خۆ پێم بڵێ سەحەی نەفسی دروستی دەروونی لە کوێوەیە؟ دروستی دەروونی ئەوەیە تۆ کە سەرەخەیتەوە سەر سەرینەکە مورتاح بی کە ترست لە کەس نەبێت ترست لەوە نەبێ یەکێ زەرەرێکی لێ با زەرەر لە مناڵەکانە با زەرەر لە مڵک و ماڵێ بارەتە کە باکسەوە تا تۆڵە سەندنەوە بکەی نەک دڵە ئاو ناخواتەوانێ دڵە دایمەن لە دڵە ڕاوکێ و لە ترسابێ و بۆ چوونێکی غەڵەتە قسەیەک هاتووەتە ناو مێشکمانەوە وتویانە ڕاستە بۆ پێنج شەش دەقە مورتاحەبی بەڵام بۆ سەعاتێ مورتاحەبی بۆ ڕۆژێ بەڵام خۆ بەرامبەرەکە ناوەستێ ئەویش وەکو تۆ ئەڵێ تا تۆڵە نەکەمەوە دڵم ئاو ناخواتەوە گەر هەمان بیرکردنەوەیە کەواتە هەر تۆڵەسەندنەوە و کوشتن و بڕین لە یەکتری بەردەوامە بێ تا تاق لە یەکتری نایەڵن تا ئینجا مناڵەکانیش ئەگوێزێتەوە ئێمە هەندێک عەشرەت و شت هەیە ئەڵێ ئەو نا براکەی ئەکوژم ئامۆزاکەی ئەکوژم خاڵەکەی ئەکوژم یا ئەوە ناز کاکە کەی پێم بڵێ دروستی دەروونی لەوەیە بەعکسەوە بەعەکسەوە کە تۆ لێبوردەبی گەردنە ئازا کرد یاتە دەست خوا خوایە حەقەکەی من تۆ وەریگرەوە ئەو کاتە لەسەر سەرینەکەی خۆ توچە مەزڵومی زاڵم نی تازە کابرا زوڵمێکی لێکردی خۆ جارێکە نازڵمێکی تر لەگە خوا خۆیەتی تۆڵەی لێ نەکەیتەوە کە تۆ گەردنی ئازا کرد کەواتە دەدوستی دەرونی بۆ خۆ کڕی ئارامی و دڵنیایی بۆ خۆو کڕی، دانیشی خەریکی کار و کاسبی خۆت بووی، بە دوای تۆڵەسەندنەوە نەگەڕای. ئەی خۆ ئەم عەشرەتانە کامنگە لە یەکتری ئەکوژن و ئەم هۆزانە و ئەم بەرە بابانە دوایی هەر ئەگەنە نەتیجە چکە هەر ئیتر کوشتن و بڕین بەردەوامە. ئەها ئەڵێن وەڵا باوک و کوڕێکیان کوشتوە لەسەر کێشەیەکی کۆمەڵایەتی بۆ کێشە کۆمەڵاتەکە چی بۆ ئەوە بۆ ئەنجا ئەوانیش خۆ ئەمانە باوک و کوڕێک کوژرا ئەمیش کەس و کاری هەیە ئەمیش بێدەنگ نابێتەوە هەڵێ تا تۆڵە نەکەمەوانێ وەنیە دڵم ئاو ناخواتەوە یەکی تر لەوانە کوژێ یاخود زەرەری تیا ئەوانیش دەڵێن تا دڵمان ناوە کەواتە پێم بڵێ لە کوێوە ئاشتی ئەم بەردەوامە بێ لە کوێوە دڵنیایی دەن لە کوێ هاوڕێیەتی و خزمایەتی و کەسایەتی و کۆمەڵگایەکی سەر بەخۆ هەمووی کارەساتە بەعکسەوە بەخوا خوای گەورە بەگاڵتە نەویتۆ ئێوە لە زەوی ڕحم بە بکە من لە عاسمان ڕحمتان پێگەم و گەورەی ئینسان بەگاڵتە نەوتراوە ئەڵێ مەزڵوم بەو زاڵم مەبە با لێبوردە بە و بەدوای تۆڵەسەندنەوە مەگەڕ. خۆزگە ئێمە ئەم کەلتوورەمان لەناو خێزانەکانمانە بڵاو بکردایەوە کە هەموومان وا بیرمان بکردایەوە ئیتر بەعکسەوە ئەڵێین کاتێک کە من لێبوردە ئەبم و واز لە تۆڵەسەندنەوە یەنم ئێمە دەست خوا ئەو کاتە دروستی دەروونیمە بێ عەکسەکەی ڕاستە. بەڵام ئیتر خۆ زۆر بۆچوونی هەڵەمان هەیە لە ناو مێشک و دڵ و دەروونمانە چەسپیوە و بە غەڵەت بۆمان ماوەتەوە ئێمەش جێبەجێیەکەین بەڵام لە زەرەر زیاتر هیچی لێتر دوێ چی بچێنی ئەوە ئەدوریتەوانێ بە گاڵتە نەوتراوە زۆر زۆر سپاس دواجار ئێمە لای بەڕێز کاک عەبدولڕەحمان ئەڵێی چی؟ کاک دکتۆر دەستخۆشی بەرنامەکە و لەکەم سوودم زۆر لێوەرگرت ڕاستیەکەی ینی کەمێک و ئێمە ئەوەشمان پەیمانەکەی تۆمان لەبیر خۆلی پەشیمان نەبوویتەوە کە دوای بەرنامەکە پەیوەندی بەس نەک سیان حەزەکەی چوار مامۆسای ئاینی حەزەکەی بە پێنجی شەواکەی خۆشە هەڵی بژێرە نەک ئێمە هەڵی بژێرین بڵێ فلان و فلان قەناعەتم بە قسەکانی هەیە یەکێکیان لەو پێنجە وتی یەکێکیان لەو پێنجە وتی ئەم برایە لەسەر حەقە شەرت بێ ئێمە بەم خاتوو ناڵێین بڕۆ خانۆکە فرۆشەوە با دایکە بکەوێتە سەر جادە بەڵام واللهی بە پەنجا مامۆسای ئاینی خاوەن ویژدان و کە لە دین تێگەیشت بێ من خەڵکی تر ناڵێم خۆی کردو بە کەسێک وەڵە من لە دین تێگەم و بەڵام بەدوای مەسلحەت و شتیوان باسی ناکەم باسی یەکێک گەڵم کە فعلا لە دین تێگەیشت بێ یەکێک ناڵێ بە نەک بە سێ و بە چوار بە پەنجاش بڵێن و ئەبێ لەسەر پەیمانەکەی خۆ بمێنی ئەو کاتە من دڵنیام ئیشاءاللە خاتون گیان واز لە تۆش ئەیەنێ ئاشتیە گەڕێتەوە بۆ ماڵتان و هیوادارم هەر بینەرێ هەر بیسەرێک بە تەمای تۆڵەسەندنەوەیە ئاگای لەم بەرنمەیە بێ و پێمان بڵێ تۆڵەسەندنەوە گەر باشە بۆمان ڕوونکەرەوە ئەو لە ناو ئاژەڵە کاڵین دڕندە ئاژەڵان نییە و هیچ یاسا و ڕێسایەکی دنیا لەگەڵی نییە بەس لەوان هەیە لە کۆمەڵگایە بەڵێ هەیە لە هەموو دنیا هەیە بەڵێ هەیە بەڵام ئەوە خراپ پەروەردەکردنە. ئەوە خراپ بیرکردنەوەی ئینسانەکانە، ئەوە سەوزکردنی تۆوە شەڕەکەیە. تۆوە خێرەکەمان هەر بە نووستوویی ماوەتەوە، بەڵام ئێمە گەر بمانەوێ بژین بە ئاشتی لە کۆمەڵگا، ئەو ماوەی کە هاتووینەتە ئەم دنیایەوە بە بەختەوەری بژین، هەتا ماڵئاوایی یەکەین، وەڵاهی ئەبێ ئیش لەسەر تۆوە خێرەکەمان بکەین. بەڵام ئیتر مرۆڤەکان ئەی جەهەنەم بۆ دانراوە. بەڵام دەرگای تۆبەشەر کراوەیە، هیوادارم هەموومان بەدوای تۆوە خێرەکەیا بگەڕێن بۆ ئەوەی لەناو خێزان و لەناو کۆمەڵگەکەمانا بەختەوەر بین. تا هەڵقەی داهاتوو، تا بەرنامەیەکی تر، خودای گەورە پشتیوانی هەموو لایەک بێ و خواتان لەگەڵ.